دنیا جان. گیانە. مۆبایلەکەم. وابزانم لەوێت دانابوو. ئەها ئەوەت. ئەوەت. هینا من دەبی بڕۆم. ئارام بوەستە. حەز دەکەم هەندێک قسەت لەگەڵ بکەم. دانیشە. ئارام، حەز دەکەم ماڵمان جیا کەینەوە. ماڵمان جیا بکەینەوە؟ لێوە دی ئێستا لە کوێن دەرێن؟ ماڵمان بە جیا نییە؟ نا مەقسەدم ئەوە نییە. مەقسەدم ئەوەیە من خواردنی خۆم و خۆت دروست دەکەم، داکیشت با خواردنی خۆی دروست بکا. یەعنی مەبەستت ئەوەیە داکم خواردنی بە جیا دروست بکاتن؟ ئەخە ئارام دەزانی کوا؟ ئەمن هەر خواردنێک کە دروست دەکەم، خواردنێک دەڵێ چەورە، خواردنێک دەڵێ سوورە، هەر شتە و خەلەلێکی لێ دەدۆزێتەوە. نینا، گوێ بگرە. یەکەم شت داکم بەتەنێیە، مەعقولە بەتەنێ خواردن لە خۆی دروست بکاتن؟ چ دەبی ئەگە مەنجەڵێکی گچکە لە بۆی دروست بکەی بەشی داکم؟ ئێ خۆ مەتعەم نییە بۆ هەر کەسەو بە جیا خواردنی دروست بکەی. نینا، زۆر لەسەر شت دەڕۆی دەزانی؟ بۆ من ڕۆیشتم. ئەلۆ. چۆنی نینا گیان باشی؟ تۆ چۆنی سەوسەن گیان؟ قوربانەبم سوپاس من باشم. سەوسەن ئەوە بۆ نە تەلەفۆنێک دەکەی نە دیاری؟ وەڵڵا لە خەفەتی خەسووم. کچە دەردی خەسووی لای منە. بۆ ناکا لەگەڵت خەراپ. موشکیلە لە هەموو شتێکی دەدۆزێتەوە لە جلک و بەرگم لە مەکیاژم لە هەموو شتێکم لە خواردنەکانیشم یەک دەڵێ چەورە یەک دەڵێ سوورە هەر یەکەو عەیبێکی لێ دەدۆزێتەوە. ئێ با خۆی خواردن لێبنێ. ئێ ئارام لێ ناگەڕێ. خوشکم ئەزانی چۆن ئیسراحەت دەکەی؟ چۆن؟ حەبی خەوی بۆ بکە ناو خواردنەکە و ئیتر لە تاو خەو ئاگای لە خواردن نامێنێ. حەبی خەو؟ نەمرێ دوایە موشکلەم بۆ دروست بێ. کچێ نا نا خەمت نەبێ هیچی لێ نایە بەس ئەخەوێ واز لە تۆ ئەهێنێ. باشە بەس بە سەیدەلیەی بڵێم چ جۆرە حەبێک؟ ها ئێستا بۆت ئەنێرم. ئەوە بۆم ناردی لە وەتسئەپ. باش بەس تۆ خۆت بەکارت هێناوە؟ کچێ داخەکە ئەوەیە خواردنی من ناخوا بێزم لێ ئەکاتەوە ئەگینا بەکارم ئەهێنا. زۆر باشە سەوسەن گیان ئێستا دەچم حەبەکەی دەکڕم. باشە باشە خواحافیز. باشە خواحافیز. ئەخە برێ کچم ئێستا من چم لە تو کردیە حەبی خەوی لۆ چە دێ منە ئێستا تەلەفۆن لۆ ئارامی بکەم ئەبیتە فتنەکی گەورە تەلەفۆن لۆ سلاحی کورم بکەم ئەوە تەڵاق دایەدا ناوەڵا هەر باشترە بخۆم بڕۆم ماڵەکەی بەجێ بێڵم باشترە لە خۆم بڕۆم باشترە. خوایە زۆر شوکرم خوایە دەبێ من چم کردبیتن ها؟ دایە گیان باشی؟ دایە چێوە دەچی؟ دایە؟ دایە چێوە دەچی؟ قسەکانمی گوێ لێ نەبووبێ. بەدبەخت بووم. تا بە تەلەفۆنێک وارای بکەم. بەڵێ نینا جان. ئارام، ئێستا داکت ڕۆیشتە دەرەوە. هەرچ لێم پرسی گوتم دایە بۆ کوێ دەڕۆی؟ وەڵامی نەدامەوە. لۆ؟ دیسان شەڕتان کردیە؟ نا بەخوا هیچ نەبووە. ی باشە ڕۆیشتەک و قسەی نەکردیە؟ نا هیچی نەگوت، گوتم دایە دەڕۆیە چێندەر؟ وەڵامی نەدامەوە. ئێستا پێم بڵێ من چ بکەم؟ ئەو نە تەلەفۆنیە نە هیچ، ئەمن چ بکەم ئێستا؟ کو داکم ببینمەوە؟ بە قورعان چوزانم نازانم بۆ کوێ ڕۆیی نازانم. باشە باش دایخەتوو ئێستا تەلەفۆن دەکەم بزانم لە چێندەرە. باش. قسەکانمی جۆ لێ نەبوو.